بەیانی باش پەیەند. بەیانی باش تۆ سەرکەوت. باشیت؟ من باشم بە هیوای سپاس باش دەکەم بوون. زۆر سپاس. سپاس. سڵاوتان لێبێت و بەیانیتان باش بێت هیوای ڕۆژێکی پڕ خێر و خۆشی و ئارامیتان بۆ خوازم هیوادارم هەمیشە دڵەکانتان پڕ بێت لە خۆشی بتوان ئەمڕۆش هەموو ئەو کار و چالاکیانەی کە هەتانە بە شێوەیەکی زۆر باش بەڕێوەی بەرن ئێمە خۆشحاڵین ئەمڕۆش لە پڕۆگرامێکی دیکەی ڕۆژێکی نوێ بە ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبینەوە ئەمڕۆش کۆمەڵێک بڕگە و بابەت و تەوەری جیاوازمان بۆ ئێوە ئامادە کردووە بەڵام پێش ئەوەی بچینە لای بڕگە و بابەت و تەوەرە جیاوازەکانمان سەرکۆ باسی ئەو قاوەی دەستمان بۆ بکە. وەڵا ئەم بەیانیم پێم خۆش بوو هەر خۆم زۆرم حەز لێتی پێشێ بچینە لای بابەت و تەوەرەکانمان باسی لە وەرزی سەرمایە بەیانیان کە هەڵەسین ڕاستە پێویستە ژەمی خواردنێکی باشمان هەبێ بەڵام خواردنەوە گەرمەکانیش سوود و تایبەتمەندی خۆی هەیە جامڕۆ میوانێکیشمان هەیە پرسیاری لەکەین چکە بابەتێکمان هەیە لەسەر بەهارات و گژ و گیا و ئەو بابەتانە خواردنەوە گەرمەکان بە تایبەتی ئێمەوەی کە ڕاهاتین زۆرترین کەوەی کاخورێتەوە چایە بەڵام ئێمە ئەزانین کە ئێستا قاوەش زۆر کەس بەکاری هێنێ زۆر کەس لەگەڵ خۆی با بۆ ئێسا لەوانەیە لە دام و دەستگاکانە زۆر کەس بینەرمان بێ خۆی تەرمۆزە قاوەکەی لە پەنا خۆیان دانابێ بۆ لەبەروی قاوەش سوود و تایبەتمەندی خۆی هەیە بەڵام بە ڕێژەی خۆی زۆر کەس هەیە زۆر زۆری خوات ئەمە لەوانەیە زۆر خراپ بێت کە پزیشکە بەڕێزەکان ئاماژەی پێن بەڵام بۆ هەندێک کات قاوە خۆی سوودێکی باشی هەیە و مادەی کافاینی تیایە لەوانەیە وزەیەکی باشیشی تیابێ بۆ ئەکتیڤ بوونی ڕۆژەکەی خۆت و لە هەمان کاتیشا زۆر قاوە گرنگیکی زۆر تایبەتی هەیە لە هەموو جیهانیشا وە چەندین جۆری قاوەشمان هەیە بۆیە خواردنەوە گەرمەکان بۆ بەیانیان زۆر زۆر بەسوودە بە بە تایبەتی دڵنیاییەوە. ئەوەی کە تۆ لەم سەرمایە هەڵەسی لەوانەیە کۆندامی هەناسەت بۆ نموونە هەستیاریەکی بۆ دروست بووبێ کۆکەیەکە بۆ دروست بووبێ سەرمایەک لێی یابیت یاخود ئەو خواردنەوە گەرمانە هەستەکەیت ئارامیت پێ بەخشێ هەستەکەی ئەو سترێسی و خەمۆکیەی کە لەوانەیە تۆ خەواڵوو بیت یا زۆر کاتیکە تاقەتی قسەکردن نەبێ بە شێوازی کە چالاکیت پێ بەخشێت ئەمە بۆ خۆی لە خۆیا گرنگی و تایبەتمەندی خۆی هەیە و زۆر سوودی کەشی هەیە کە ئێمە بەڕاستی پزیشکە بەڕێزەکان زیاتر ئەوەی کە لێکۆڵینەوەیان لەسەر کردووە لەسەر ئەوەی کە قاوە بۆ چەند بەشێکی تری جەستەی ئێمە پێویستە کە بتوانین بیخۆینەوە وەکو خواردنەوەیەکی گەرم و چەندین خواردنەوەی گەرمی کەش هەیە لەوانەیە زۆر کەس حەزی پێ بکا بۆ نمونە چا بخوات زم بەیانیان شیری گەرمە خۆمەوە ئەمە خوێکی بەیانیانمە بێگومان ئەویش بۆ خۆی لە خۆیا کالیسیۆمێکی زۆر زۆر باشی تیایە شیر زۆر زۆر باشە بۆ ئێسکەکانمان بە پێی ڕێنمایی پزیشکە بەڕێزەکان بۆیە هەموو ئەو خواردنەوانەی کە ئێمە ڕۆژانە بەیانیان یاخود هەر کاتێکی کە ئەیخۆینەوە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بەڵام بە شێوازی لە شێوازەکان کە زیادەڕۆیی تیا نەکەین یاخو بە شێوازێک کە بەردەوام ئەم ئەم قاوە خواردیان زۆر کەسی ئەڵێ بەردەوام تەرمۆزەیەکم پێ تۆ بەردەوام بیخۆیتەوە ئەمە زیان بە جەستە دەگەیەنێ بۆیە هیوادارین ئەو کەسانەی کە وەکو ئێمە چۆن هاتین بۆ دەوام و پڕۆگرامی پێشکەشی ئێوە ئەکەین بەیانیان ئەچنە دام و دەزگاکان ئێوەش خزمەتی هاوڵاتیان ئەکەن ئەگەر توانیتان لەگەڵ خۆتانە قاوەیەک یاخود چایەکی گەرم لەگەڵ خۆتانە جا زۆر خۆشیشە زۆر جار من چوومەتە دام و دەزگاکان پەیوەند ئەبینم کە سێ چوار کارمەندی بەڕێز ئیتر بەرچایەکی بچووکی بۆ خۆیان بۆ هێناوە بەیانیان پارچەیەک بەڵێ. کولێرە ئەیا بۆ و پارچەیە پەنیر ئەیا بۆ و ئەمە بۆ خۆی لە خۆیا ئەوەیە کە لە ناو یەکترا دڵسۆزییە خۆشەویستییەک بتوانن هاوکاری هاوڵاتیانیش بن بەڵێ. هیوادارین هەر ئەو دڵسۆزی و کۆمەڵایەتییە بەیەکەوە بوونی هەبێ و و منیش بە گرنگم زانی خۆشم زۆرم حەز لە قاوەیە. ئینجا سەرکۆ شێوازی ئامادە کردنەکەشی ئەگەر بە چێژەوە ئامادە بکرێ بە بێگومان. دڵنیاییەوە تام و چێژێکی زیاتریشی ئەبێ جا ئێمە تەوەری یەکەمیشمان لەسەر بەهاراتە وەک ئەڵێن کە ئێمە کاتێک کە خواردنێک ئامادە ئەکەین ئەو بەهاراتەی کە لە خواردنەکەیا بەکارێت تام و چێژێکی تایبەت ئەبەخشێت بە جۆری خواردنەکەمان بە تام و چێژی خواردنەکەمان بەڵام گرنگیشە بزانین ئەو گژ و گیایانەی کە لە ماڵەوە هەمانە یاخود ئەو بەهاراتانەی کە لە ماڵەوە هەمانە بزانین چۆن بە شێوازە تەندروستەکە هەڵی بگرین هەندێک جار لەوانەیە هەندێک جۆر بەهاراتمان هەبێ سەرکۆ لە ماڵەوە بەکارمان هێناوە بڵێن ئەمە بۆن و تامەکەی لە دەست داوە لەوەچێ ئەو شێوازە هەڵگرتنەی کە هەڵگیراوە ناتەندروست بوو بێت بۆ شێوازی بەهاراتەکە یاخود ئەو قوتووی کە بەکارهاتووە ئێمە لە تەوەری یەکەمماندا ئەمانەوێت زانیاری زیاتر وەربگرین لەسەر جۆری بەهاراتەکان و هەروەها شێوازی هەڵگرتنیشیان بە شێوازە دروستەکەی با میوانداری زۆر بەڕێز کاک زانای حاجی تەیب کە وەکو کەسێکی خاوەن دوکانی بەهارات و عەتار لێرە ئامادەیە ئێستا لە سەدی ڕۆژێکی نوێ ئامادەیە کاک زانا فەرموو. فەرموو کاک زانا بەخێر بێیت. باش سڵاوت لێ بێت. بەیانی باش بەخێر بێیت فەرموو. بەخێر بێیت کاک زانا بەخێر بێیت سەرچاوم فەرموو بەخێر بێیت. بەیانی باش کاک زانا بەیانی باشتر زۆر سپاس دووبارە سڵاوت لێ بێت. ستۆدیۆکەمان ئەم بەیانییە بۆن و بەرامێکی کەی بەخۆوە بینیبوو لە دارچینی بۆنی و بەهارات مێخەک و و ئینجا ئێمە لە پێش بەهارات پڕۆگرام و هەموومان تاقیکردنەوەمانە لەوەی کە بزانین جۆری بەهاراتەکان چیە بزانین کێ بەڵێ لە هەمووی زیاتر شارەزاترێکە. وەڵایی بەهارات تام و بۆنی خۆی تایبەتی خۆی هەیە و بەکارهێنانی لە ڕووی تەندروستی و لە ڕووی زۆر ڕووی تریشەوە زۆر زۆر باشە و بەڵێ. کاریگەری خۆشی هەیە. ئەوە من باسی خواردنەوە گەرمەکانم کرد کاک زانا بەر لەوەی بچینە لای بەهارات و ئەو بابەتانە تا چەند ئێوە ئینجا ئێوە وەکو ئەوانەی کە ڕووەک و ئەو گژوگیانەتان لایە ئێستا چەندین جۆری چا هاتووە ئێستا بینەرەکانمان بزانن ئەڵێ بەخوا چایەکم کڕیوە بۆ زەعیفی زۆر باشە چایەکم کڕیوە ئەمەیان تامی زۆر جیاوازە خواردنەوە گەرمەکان تا چەند گرنگە ئێمە ڕۆژانە گرنگی پێ بەین؟ بەتایبەت لەم وەرزەیە خواردنەوە گەرمەکان کاریگەریی زۆر باشی هەیە و زۆر بەسوودیشە جا ئەگەر بێت و بە گژوگیاش بیکەی ئەگەر من بەیانیان هەستم یا هەر کەسێکی کە لە جیاتی ئەوەی بێم چایەکی ڕەشی خەستی شەکر زۆری ناتەندروست بخۆم. من قاوەیەکی ڕەشم خوارد بەس بەبێ شەکر و ئەو شتانە. زۆر زۆر باشە کرد. باشە. ئەوە زۆر باشە لە جیاتی ئەگەر قاوەکە حازر نەبوو یا حەزی لە قاوە نەبوو بۆ نا جاترە بکا بە چا و بیخوات. جاترە. جاترە بۆ نا گوڵە بەیبوون بکا بە چا یاخود کەمێک گوڵەباخ بکا بە چا یا دووسێ دەنک مێخەک بکاتە پیاڵەی ئاوی گەرمەوە کە سارد بوو بیپاڵێ و بیخواتەوە ئەمە هەم سوودی زیاترە لە ڕووی تەندروستیەوە هەم گەرمی بەخشێ زۆر زۆر باشە هەم لە چا ڕەشە خەستە شەکر زیاکە زۆر زۆر بەسوودتریشە. یانی ئەوەنە گرنگی هەیە زۆر زۆریش ناکەم ئیتر کە من ئەڵێم گوڵە بەیبوون یا خود گوڵە باخ یاخود دووسێ دەنک مێخە یا جاترە یا زۆر کەس هەیە نەعنا ئەکات یا چای سەوز و نەعنا تێکەڵ ئەکا یا چای سەوز و لیمۆ یا چای سەوز بە تەنیا بەکارێنێت ئەوە زۆر زۆر باشترە و جۆرەها بابەتی کەش هەیە کە بەکاریێنن وەکو چا. زۆر باشە با بێینە سەر بەهاراتەکان بەڵێ. بە گشتی چەند جۆر بەهاراتمان هەیە؟ بەهارات جۆری زۆر زۆرە ئەنجا نەک ساڵانە مانگانە جۆری تازە یەتە پێشەوە. لە جۆرە گژوگیا نوێیەکان کە بەکاریان. هەم لە گژوگیا هەم لە بەهارات ئەگەر بێنین تەحدیدی کەین بڵێن ئەوەنە ژمارە هەیە ناتوانیت چونکە لە کۆنەوە لە دێر زەمانەوە جۆرەها بەهارات پەیا بووە و ئێساش مانگانە جۆری تازە یەتە پێشەوە. زیاتر جۆری تازە کڕیارەکان بەرهەم خواستیان ئەهێنرێت. لەسەر چ جۆرێ بەهارات هەیە؟ وەڵاهی جۆرەکان زۆر زۆرە بەڵام وەکو شاری سلێمانی ئەو بەهاراتانەی کە لێرە بەکار هاتووە زیاتر بەهاراتی یاپراخ بەکاریەت بەهاراتی بریانی بەکاریە بەهاراتی سەروپێ لەم وەرزەیە زۆر بەکارێ لەگەڵ بەهاراتی نۆکاوە و خواستێکی زۆر زۆری لەسەرە ئەجا زۆر کەسی ژێ لە ڕێی ئەتەرنێتەوە یا ئەو کەسانی کە لە ئەوروپا پێیانەڵێن بەهاراتی هندی زۆر بەکارەهێنن داوای بەهاراتی هندی ئێسا هەستەکەم لە ناو بازاڕە بەهاراتی هندی خواستێکی باشی لەسەرە. تە هەر ئەڵێی بەهارات یەکسەر هندستانە بیرەکەیەتەوە بەڵێ. لە هەموو ڕەنگەکان و لەو هەموو ڕێک پێکهاتانەی هندستان. کە هەیانە. جا بەهاراتی هیندیش کاک سەرکۆ تونە. تونە. بەڵێ بە دڵنیاییەوە کە زۆریش تونە. خواردنەکانیان بە نەک گشتی تونە تونە. هەر زۆریش تونە. وەڵا من خۆم لەگەڵیام. خۆشە زۆر کات بۆ کۆمەڵێ خواردن سا و وانە بەکار بەهاراتێک هەیە بهێنی. پێی ئەوترێ گرام مەسالا. بەڵێ. گرام مەسالا یانی پیاوی خۆیە بیخوات ئەوەنە تونە لەبەرەوەی ئەم گرام ماسالایە مێخەکی تایە زەنجەبیلی تایە بیبەری ڕەشی تایە زەردەچەوەی تایە کۆمەڵە شتی تایە ئەمانە هەمووی تونن ڕاستە لە هەمان کاتەکە ئەگیرێتەوە ئەهاڕدرێت کە ئامادە ئەکرێت پێش هاڕینەکەی ئەبێ بێنی بیبرژێنیت ئەجا بیهاڕیت بەڵام پێش ئەوەی بەکاری بێنە هاڕاوەکە ئەبێ ئاڵەتی بڵێن بیبەری ڕەش کە لای خۆمان بە ئاڵەتی ڕەش بەناوبانگە ئەبێ ئەوەشی بە نەهاڕاوی تێبکەنەوە یانی ئەوەنەی کە تونی ئەکات. ڕاستە بەس بەخوا بی ئەو بیبەرە ڕەشەش تام و خۆشە چێژێکی خۆشیە نە زۆر بەڵێ زۆر تونە نە بەڵێ زۆر زۆر ئەو بۆنی لە بیبەرە بەرامێکی سوورەکە خۆشیە خۆشترە جا زۆر زۆر کەس هەیە من ئەمەوێ کۆمەڵە زانیاری لەم کەناڵە جوانەی ئێوەوە بەڵێ بەم فەرموو. زۆر کەس هەیە تا ئێستا جیای ناکاتەوە لەگەڵ بیبەری سوورە بیبەری سووری تون. ئەمەیان جیاواز نەبوو. هەردووکیان جیاوازن لە ڕەنگیشا جیاوازە ئەم سوورە ئەم ڕەشە لە تام و بۆنیشا هەردووکیان تیژن بۆنیشیان جیاوازە بەڵام زیاتر بیبەرە ڕەشەکە بۆ خۆشە بیبەری سوور زیاتر بەس تامە بۆنێکی زۆر کەمی هەیە زۆر کەس ئەڵێ کە بیبەری سوور بۆ نەکەم یەکسەر ئەپژمم ئەوە گەردی بیبەرە سوورەکەیە بەرز ئەبێتەوە لەو کاتە کە دەستی لێیە دەزایەتە شووشەی بیبەرەکە گەردی بیبەرەکەیە ئەو گەرد و تۆزەی کە پێوەتی ئەوەی ئەو پشمێنێت بەڵام بیبەڕەشەکە بۆ خۆشە لەبەرەوەی تامیشە و بۆنیشە هەردووکیانە. یەک جۆر بیبەرمان هەیە کاک زاناوە بیرم کەوتەوە لە کورسان لە ئینجانەیەکا ڕویانویانە بیبەرێکی زۆر وردی بچوکە. بیبەرێکی پرتەقاڵی وردی بچوکە. ئا ئەوە ئەوە هاوکارم ڕێناس تونیەکەی. ئەگەر گوێی لێم بێ ئەو تی ئادە یەک دانە لەوە تاقی کەرەوە ئەوە زیاد لە حەد باوەڕکە تونە. تونیەکەی یانی زۆر زۆر یانی جا ئەو ترەو بوو ئاو بیبەرە لە چاوە کاک یەنێ. سەرکەوت ئەو بیبەرە هەیە قەیناکە بچوکە ڕەنگی سوور نییە مەیلە و پرتەقاڵییە. بەڵێ بەڵێ بەڵێ. ئەوە سە شاڵا بە سوورەکە ئەوە نەتوورە. دەست خۆش بێ وەڵا من زۆر سپاس. ئەمیز بە یەک یەک باسی تۆزێ ئەو بەهاراتانە کەین کە بەڵێ. لێرە دانراوە. با لەوە دەست پێ بکەین لە مێخەکە کۆ. بەڵێ. هەر لە کۆنەوە. مێخەک لە کۆنەوە. من بیرمە بێجگە لەوەی کە سوود و بەهایەکی خۆراکی خۆی هەیە. بەڵێ. بۆنێکی زۆر خۆشی هەیە. یانی ژنە کۆنەکان قەدیمەکان بۆنی زۆر زۆرە و ئەشیان کرد بە ملوانکەش. بەڵێ. یان زۆر کەس ئەو کاتەی تر چون بۆ خەستەخانە و بۆ لای دکتۆرانە کەم بوو دانیە شاوی دەنکە مێخەک بخەرە سەری. بەڵێ. ئەمانەی تۆ باسی تایبەتمەندیەکانمان. مێخەک ئێستاش هەر ئەکرێ بە مل. بەڵێ. من حەتا لە دوکانەکەشا هەمە. بەس کە ئەکرێ بە مل بە دوو شێوە ئەکرێ بە مل. هەیە ئەیکا بە ملی ئیعتیادی و لە ملی ئەکات یاخود ئەو ملە لە ماڵەوە هەڵەواسێ بۆ بۆنخۆشی. لە کوردەواری خۆمانا لە ژووری نووستن ئەو ملە مێخەکە هەڵواسراوە یاخود تۆزێ مێخەکیان هێناوە خستیانەتە ناو پشتیەوە بۆ لەبەرەوەی بۆنێکی خۆشی هەیە مێشک هادی ئەکاتەوە خەوێکی ئارامە دەیاتێ ئەمە وەکو مێخەک بە تەنها خۆی ژنە بەتەمەنەکانمان زۆر جار مێخەکیان هێناوە کردویانە بە ئێخەی خۆیانەوە ئەمە پێوترێ ڕوشی و مێخەک جا وەکو دوعا سێ چوار شتیان پێوە کردووە شتی سێکۆشە وەکو دوعا بەس خۆی لە ئەسڵا دوعا نییە ئەوە خۆی مێخەکە گژنیژە ئاڵ مێخەکە گژنیژە پونگەیە نەعنایە جاترێ ئەمانەیان هەموو هاڕیوە کردویانە بە ڕیشوی مێخەکەکەوە پێیان وتووە حەتحەتۆکە ئەمە بە ڕیشوی مێخەکەکەوەیە ئەجا مێخەک خۆی گەرمی بەخشێ زۆر زۆر باشە ڤایرۆس کوژ و میکرۆب کوژێ زۆر عجیبە بە تایبەت لە وەرزی سەرمایە گەرمی بەخش دەیاتێ زدی ئەو ڤایرۆسانەی کە لە سەرما تووشت دەبێت بە تایبەت بۆ هازیمێ باشە بۆ گەدە بڵێن بۆ مەعیدە بۆ ئیتیهاباتی ناودان بۆ پوک ئەتوانی یەک دەنک هەر لە دەم تا تا نیو سەعات بیهێڵیتەوە دوایی فڕێ بێ ئەتوانی نی سەرەکەوچکە چا مێخەک بێنی بیکەیتە پەرداخە شیری زۆر گەرمەوە سەری بنێرەوە کە سارد بۆ بەیانیان تا دە ڕۆژ بۆ پانزە ڕۆژ هەموو بەیانێ شیرەکە بخۆ لەگەڵ مێخەکەکەیە هەم تەندروستە بۆ جسم بە گشتی هەم گەرمی بەخشێ زۆر زۆر باشە بەڵام زۆر زۆر گرینگە بزانین کێن ئەوانەی کە نابێت نەک مێخەک هیچ جۆرە گژوگیا بەکاربێنن بە تایبەت مێخەک ئافرەتی دووگیان ئافرەتی شیردەر مناڵ لە خوار تەمەنی سێ چوار ساڵەوە. بۆ ئەمانە نابێت. بۆ ئەوانە نابێت لەبەرئەوەی زۆر زۆر بەقەوەتە بەهێزە زائید نابێ بە ڕێژەی زۆر بەکار بهێنرێ مێخەک لە هەمان کاتە زۆر بەردەوام بی لەسەری ئەوانە ئەبێ ئاگادار بن ئەجا لە سەروپێیە سەروپێ جیپەی سلێمانی خۆمان قەیمی خۆمان بێ مێخەک دروست نابێت ئەبێ مێخەکی تیابێت بە نەهاڕاویش بە دەنکی تێیەکەن بۆ لەبەرەوەی کە تۆ ئەو جیپێ ئەخۆی ئەو برنج سەروپێ ئەخۆی مێخەکە بەردانە دەکەوێت لەگەڵ ئاڵەتی ڕەشە تێیەکەن چی میکرۆب و ڤایرۆسی ناو پوک و ناو دەمە بەو تیژیە هەمووی ئەکوژێت ئینجا تام و بۆنێکی زۆر خۆشی هەیە ئیشتیهای خواردنەکە ئەکاتەوە. زۆر باشە با بێینە برسیمان بوو. بە بەیانی هەر باسی خواردنە. ڕاستە. بەڵێ. با بێینە سەر ئەم جۆرەی یەکەم دانە بزانین ئەمەیان چ جۆرە بەهاراتێکە ئەمەی شێوازەکەی وەکو بەرد وایە تەقریبەن. ئەوە پێی ئەوترێ خۆی ئەمە زوو لە لای خۆمان سووتاندوویانە پێیان وتووە بوغورت عەرەب پێی ئەڵێ لەبانە ذەکەر فارس پێی ئەڵێ کندرێ سفید ئەمە کە ئەیسووتێنی ئەڵێی دوکەڵێکی بەردە کاک لە زانا بەرد ناسای ئەچێ بینی. شێوەی. بەڵێ نا ئەوە گڵەسەرە ببورە وامزانی ئەوەی دووەمیانە ئەوە گڵەسەرە ئەوە ئافرەت ئافرەتی قەیمی خۆمان بەڵێ. ئەو گڵەسەران هێناوە سەریان پێشتووە بۆ لەبەرەوەی چەوری پێستیان نایەڵێت ئەنجا زدی حەساسێتیشە بۆ قژ بڵێن بۆ پێستی سەر بەڵێ. لە هەمان کاتا زۆر کەسێ پێستی حەساسێت ئەگرێت تووشی خوروخۆ ئەبێت هەستیاری بەڵێ سووربوونەوە ئەمە ئێنەی کاتە ئاوە پێستی پێ ئەشوات. ئەی بۆ سەر شۆردنەکە لەگەڵ شامپۆیا تێکەڵ نە ئەکرێت؟ پێش شامپۆ بەکاری پێش ئەهێنێت شامپۆ هینە بەکار دوای شامپۆ عەفوو پێش ئەوە سەری بە شامپۆ سابوون جوان جوان ئەشوات کەمێک ئەکاتە تۆزێ ئاو وەکو قوڕاوی لێ و سەری پێ ئەشوا دوای ئەوە بێ بەس بە ئاو سەری پاکاتەوە نابێ شامپۆ سابوون و شت هیچ بەکار بێنێت. یانی ئەمە بەس بۆ ئەو مەبەستە بەکار بۆ دێت. زیاتر بۆ ئەوە بەکاری ئێنم باشە بەڵێ. بەڵێ. بچینە ئەو جۆرەی دووەم کە خۆت باست ئەوەی کرد. جۆری دووەم کە وتمان لە بانزەکەری پێ ئەڵێن کوردی خۆمان پێ ئەڵێن بوغورد فارس پێڵە کوندرێ سفید، ئەمە کە ئەیسوتێنن دوکەڵێکی سپی زۆر جوانی هەیە زیاتر لە بواری سینەما و دراماکانیشا بەکاری ئەهێنن دوکەڵەکەی پێ دەرەکەن مەبەستیان دوکەڵە سپیەکە بێ ئەگەر دەرهێنەرەکە مەبەستی دەرکردنی دوکەڵێکی سپی بێ ئەیسوتێنن ئەگەر بێنی لەم شوێنە بیسوتێنی بۆ نمونە یا لە ماڵەوە کەسێکی سوتێن بەڵام بە ڕێژەیەکی کەم میکرۆب کوژێکی زۆر عجیبی ناو هەوایە ئای دوکەڵەکەی زیانی نیە. هیچ زیانێکی نیە باشە. ئەنجا میکرۆب کوژیشە زۆر کەس ئەمە ئێنێ بەکاری ئێنێ بۆ پێستی دەم و چاو. وەکو هەڵمێک. نا. ئەیکوتێت، کەوچێکی چا لەوە ئەکاتە ناو پیاڵەی ئاوی زۆر گەرمەوە، ئێوارەکەی سەری پیاڵەکە ئەنێتەوە وازی لێ ئێنێ هەتا بەیانی. بەیانی ئەیپاڵێوێ ئاوەکەی بە شێوەی بازنەیە لە پێستی دەموچاوی نیو سەعات پێوەیە بێ. بۆ؟ لەبەر ئەوەی ئەمە کۆلاجینی زۆر زۆرە. 80% بۆ نەوەی کۆلاجینە. ئەو پێسە تورت دەکاتەوە بۆ پەڵە و زیپکە بەتایبەت بۆ پەڵە بۆ چرچی لەبەرەی پێسەکە تورت دەکاتەوە چرچەکە ناهێڵێ ئەنجا زۆر کەسیش هەیە وەکو بنێش دەنکێ دوو دەنکی ئەخوات هەم بۆ فتریاتی ناودەم هەم بۆ قوڕگ هەم بۆ مەعیدە بەکاری ئەهێنن زۆر کەسێ ئاوەکەی ئەخوات و خۆی ئەخوا بۆ مەعیدە بەڵام ئەو کەسانەی کە ئیتیهاباتی زمانیان هەیە واتە زمانیان هاوساوە یاخود زمانیان کێشەی یا پوکیان کێشەی هەیە ئیتیهاباتی هەیە بە هیچ شێوە نابێ بەکاری بێنن و بۆ ئافرەتێک کە وتمان باسمان کرد دووگیان بێ یاخود شیر با بە مناڵ بۆ ئەوەش نابێت. جا ئەو بابەتە گژوگیانەی کە کاک زاناش ئاماژەی پێیا چەند بەسوودن یانی لە هەموو پێکهاتە خواردنەکان ناتوانین ئێمە بەکاری بێنین واشتوانین بە تەنیا لەگەڵ چەند پێکهاتەیەکە بەکاری بێنین تۆزێ دووریشکەینەوە لە گۆشت و ئەو مادانەی کە چەوری تیایە شەکر و گۆشت و ئەوانەی کە زیانی هەیە بەڵێ. ئەوە کە هاتین یەک دانیکەی تیا بوو دوایە چینە سەری و کاک ئارام پێی وتین هەر ناوەکەشیم بیر چۆوە گوێزە گوێز باوە. گوێز گوێز جەوزە تەیبیشی پێ ئەڵێن گوێز باوەشی پێ ئەڵێن گوێز باوە. گوێز باوە ئەوەیان بۆچی بەکارێ بەر لەوەی بچینە لای ئەو بڵێی. گوێز باوە بۆ بەهاراتی گۆشت کە تۆ بەتەمای لە گۆشت دوور کەویتەوە بۆ بەکاری ئەهێنن. نا خۆ گۆشتیش خۆی بە ڕێژەیەکی باش سوودی هەیە بەڕاستی زۆر زۆر سوودی هەیە بەڵام ئەبێ بە ڕێژەی زۆر کەم بەکار بێ بەڵام چۆن بەکاری ئەهێنن گوێز باوە ئێسا بە دوو شێوە بەکاری ئەهێنن من بەهاراتی بریانی ئەگرمەوە بریانی قاوەیی نەک بریانی زەرد چونکە بریانی زەرد تێی ناکرێت بریانی قاوەیی بەهاراتی گۆشت و هەمبەرگر یاخود قیمە ی مەغریبیم لایە لە دوکان ئەمە ئەیگرمەوە بێ جۆز باوە نایگرمەوە بە ڕێژەیەکی کەم لەگەڵ کۆمەڵێک بەهاراتی کە ئەیهێنم ئەیهاڕم باشە ئەمە شێوەی یەکەم شێوەی دووەم تۆ لە ماڵەوە گۆشت حازرەکەی حەزی شلت لەو جۆز باوەیە گوێز باوەشی پێیاڵێن بەکاری ئێنی هیچ بەهاراتێکی کە شلانیە مەیهاڕە یەک دەنک بێنە بیشکێنە توێکڵەکەی لێکەرەوە ناوکەکەی بێنە لە ڕنەی بە ئەتوانی دەنکێ بەکار بێنی ئەتوانی بەس بە ڕەئی من دەنکێک زۆر زۆرە ئەتوانی تۆزێک لە ڕنە بیت تێیکەیت باشە. تام و بۆنی بەهاراتەکەت خۆشەکا زائید لەبەر ئەوەی ڕەگێکی تیژی تیایە چەوری سوتەنەرێکی زۆر باشە بەڵام ئەبێ بە ڕێژەی کەم بەکار بێت ڕاستە. زۆر ئاگاداری باشە ئەوە بن. ئەمە یەکەمیشیان زەردەچەوەیە. ئەوە زەردەچەوەیە ئەوە لە زۆر وڵاتی ئەوروپیا پێی وترێت ئاڵتونە زەردەکە زەردەشەوە ئەوەنە جا باشە. دایم ئێمە بە هاڕاوی بینیومانە بەڵێ. ئەم جارە بەڵێ. بە سەلکەی بینین من بۆیە هەسەکەی. شتەکانم بە نەهاڕاوی هێنا بۆی بینەرانیش دەستت ئاشنا خۆش بن بێت. پێی و هیواداریشم ئەو کەسانەی کە نەگێتە لای من وەکو موشتەری هەر کەسێ بێتە لای من یا بچێتە لای هەر کەسێکی بڵێن دوکاندارێکی بەهاراتی بەڕێز هەوڵ با شتەکان بە نەهاڕاوی بکڕێ باشترە. بۆچی؟ لەبەر ئەوەی بە نەهاڕاوی زۆر ئەمێنێتەوە درەنگ کۆنەبێت خۆشی چەنێک پێویست بێت ئەوەنە بکات بێنە بیهاڕێ و یەکسەر بەکاری بێنێ. جاوەی ترەوە بۆ خانمە بەڕێزەکان ئەگەر گوێبیستی ئێمە بن وەکو کاک زانا ئاماژەی پێ ئێستا هەر ماڵێ بڕۆی هەر مەتبەخەکەی دەرگای دەرگایەکی تایبەتی کەریتەوە داناوە بۆ هەمووی ڕیزێ قوتووە بۆ هەمووشی لێی بەهارات. نووسراوە خراپترین شتە. بۆچی با ئەوە لەبەر ئێمە ئەوەی بۆی تۆزێ ئەوانیش ئا کاک سەرکۆ بەڵێ. قوتوو خۆی مادەی لایلۆنە. ڕاستە. بەڵێ. یا پلاستیکە. چونکە مەسیەتیشە دایانێن. بەڵێ. ئەمە لە تاکێکی کەوانتەرا دایئەنێت. بەڵێ. تاکەکە دائەخا خۆی ناوە گەرمە. ڕاستە. هەڵم و گەرمین تەباخەکەش لێی ئەیات. ئەمە دوو. سێیەم ناو قوتووەکەش خۆی گەرمی ئەیات. ئەو بەهاراتە بەتایبەت ئەگەر هاڕاو بێت یەکسەر بۆ ماوەیەکی کەم کرم لێی ئەیا یاخود جۆرە حەشەرەیە لێی ئەیا. زوو کۆن ئەبێ بۆیە لەبەر ئەوەی باشە بیکەیتە شوشەوە سەری قەپات بێ شوێنەکەی فێنک یاخود دەرگای سەلاجە بەفرگر دەرگای سەلاجە هەموو داینێ جۆرە بەهاراتەکان هەموو بەهاراتێ بەتایبەت ئەگەر نەهاڕاوەکان بێت کێشەی نابێت زۆر نەهاڕاوەکان بکاتە ناو تورەکەیەکەوە بەڵام نابێت لە شوێنی گەرم داینێت هاڕاو بێ یان نەهاڕاو بێت نابێت بە هیچ شێوەیە لە شوێنی گەرم بێت ئەمە ئەگەر لە بابەتێکی زۆر شوشەیا بێت گرنگە بەڵێ. باشتر ئەوە هاڕاوەکەی دەبێت لە شوشەیا بێ نەهاڕاوەکەش لە شوشەیا بێ تەنها زۆر لە زۆر وەرزی باشترە. هاوینا لە سەلاجەیا بێ یان لە زستانیشا هەر لە سەلاجەیا بێ لە باشترە؟ زستانا ئەگەر لە شوێنەکەی شێسا بۆ نمونە زۆر موبەقەیە یاخود زۆر شوێن هەیە ساردە یاخود فێنکە کێشەی نییە بەڵام شوێنەکەی گەرم نەبێت. نابێت شێداریش بێ ئەو شوێنەی کە نا نابێت تیایەتی. شێدار بێت. باش ئەمە بابەتێکی زۆر گرنگە بۆی بینەرەکانمان سوود لە ئەمە وەرگرن چونکە بە تایبەتی زۆر کەس هەیە وەکو بەڵێ. خانمەکان ئەچنە بازاڕ لەوانەیە. نیو کیلۆ زەردەچەوە بکڕێ ڕۆعبێ لە بیبەری هاڕاو بکڕێ ئەمانە هەمووی ئەمێنێتەوە. هاتوو توتی کاکە فڵان شت و فڵان شتم بەرێ چی ڕوبع کیلۆ و ڕوبع کیلۆ بۆ چی دەوێ توتی وەڵا بۆ ماڵە توخوا با شەش یەک مانگ جار بیکڕم و شەش ئیتر مانگ نەیەنمەوە. جارێ بێم و نەجاتم بێ باش کەواتە تۆ پێمان بڵێ ئەم زۆر هێشتنەوەی لە ماڵا خراپە یاخو چی؟ زۆر زۆریش خراپە ئەها. ئێستا من کە ئەو نمونەیە بەڕێزەم هێنایەوە پێم وتم کاکە گیان شەش مانگ نا تۆ مانگی جارێک سەر لە من بە من ئێستا بەهاراتەکەت ئەیەمێ ڕاستە لە ڕووی مادیەوە لە ڕووی پارە وەرگرتنەکەوە بۆ من زۆر سوودی هەیە بەڵام من سومعەکەم لا گرنگترە کەسایەتەکەی خۆمم لا گرنگترە وەک لەوەی پارەکەم وەرگرم کە بڵێم بۆ نمونە خانمێکی بەڕێز یا برایەکی بەڕێزیێت ئەڵێ کاکە نیو کیلۆ زەردەچەوەم بەرێ بەڵێ باش کاک سەرکەوتەوەی بۆ لام بەڵێ کاکە نیو کیلۆ زەردەچەوەم بەرێ نیو کیلۆ زەردەچەوە لە من بکڕی باشترە پێت بفرۆشم یا بایی بۆ نمونە هەزات نارە پێ بفرۆشم تەبعەن نیو کیلۆکە بەڵام کە تۆ نیو کیلۆکە دائەنێی لە ماڵەوە هەتاکو بەشێکی سەرفەکەی بەشی خوا ژێرەوەی قوتوەکە کۆ نەبێ یا شوشەکەت کۆ نەبێت ئەو کاتەڵێ ئەها ئەم بەهاراتە یا کاک زانا خراپی یامێ یا خود لەوێ خراپ بووە یا لای من خراپ بووە نە وەرە بڕێکی ڕێژەیەکی کەم بکڕە ئەوەنەی کە بەشی هەفتەیە دوو هەفتە دەکا هەموو جارە تازە بە تازە وەرە بیبە. هۆی تام و چێژەکە و تام و تام و بوونەکەی لە چێژەکەشی دەست لە دەست نایات. نایە بەڵێ. ئەوە زۆر زۆر باشترە. بە بۆ هیوای نموونە ئەوەین کە هێل. بینەرەکانمان گوێبیستی ئێمە بن بۆ بەڵێ. ئەوەی کە ئەو بەهاراتەی کە ڕێژەیەکی زۆر لە ماڵەکانا هەیە وا ئەزانین کە ئیتر کۆن نابێ و کاک زانا ئاماژەی پێیا ئەمانە بە هەتا دڵنیایی کۆن ئەبێت. بمێنێتەوە بەهای خۆراکیەکەی لە دەست دەیا ئەو ڕێژەیە بکڕی کە بەشی ئەو ماوەیە کە بەکارێنی ئەم باسی مانگێکی کرد ئیتر ئەو مانگە بتوانی لە کەواتەرەکان مانگ مامەڵەی کەی. کەمتریش بێ باشترە. کەمتر بێ باشترە گەر بەپێی مەجالی خۆتان چەند دانەی کەمان بیر چوو. ئەوەی بەڵێ. بەناوی زەردەچەوەکە. نا ئەوە با. ناوکی بەهێیە. ناوکی بەڵێ. بەهێ؟ ئەوە بۆیە هێنام ڕێک بۆ ئەم وەرزە ئەبێ. ئەوە بۆچی بەکاریەت؟ ناوکی بەهێ ئەوە کە ئەیکوڵێنی ئەیپاڵێوی لینجێکی هەیە ئاوەکەی بەڵێ. لینج ئەبێتەوە. بەڵێ. بۆ کۆکە ئەنجا گەرمی بەخشە بەتایبەت بۆ کۆکە زۆر زۆر باشە بۆ ئیتیهاباتی سنگ بۆ مەعیدە هازیمەیەکی زۆر باشە ئەو کەسانەی کە تووشی کۆکە ئەبن ئەتوانن ناوکی بەهێ بەکار بێنن. ئەوە کاتی کۆرۆناکەش زۆر کەس بەکاری زۆر کەس ئەهێنا. بەکاری بۆ ناون بە مناڵانیش زۆر کەسم بەکاریەت؟ ماوە حەتا بە خزمی خۆشم ماوە خوای گەورە کردوێتی بە شیفاش. بۆ مناڵانیش بەکاریەت کاتێ کە مناڵ تووشی لە کۆرۆ تەمەنی یەک دەشێ؟ ساڵ ئەبێ زۆر زۆر بۆ نمونە کەوچێکی چای بەیتێ ئەبێ زۆر کەمی بەیتێ. زۆر باش باشە. دارچینی. دارچینی سوودی زۆر زۆرە. بە محەلەبیشەوە زۆر خۆشە. زۆریش. ئەشکرێتە چاوە لە چا بەڵێ. ئامادە بەڵێ کردنە. دارچینی خۆی سێ نوعی هەیە ئەوەی کە لای ئێمە سەرف ئەبێ زیاتر سێ جۆری هەیە ئەم جۆرەی هەیە. ئەمە تەقریبەن زەردە. بەڵێ ئەمە ڕەشیشیم زیاتر بینیوە. سریلانکییە. ڕەشیشی هەیە وانە؟ ڕەشەکەشی هەیە بەڵێ. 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 عەینەن ئەمەیە بەڵام ئەو لوولەکەی هەم زۆر ئەستوورترە و هەم درێژتریشە لوولەکەی بەڵێ. هەشە تەڵاشی وەک تەڵاشە دار وایە. ئەها هەر یەک پارچەیە. هەر وەک تەڵاشەدار وایە بەڵێ. بەڵێ ئەوەش هەیە دارچینی بەکاری ئێنن ئەتوانیت بەکاری بێنیت لەگە شیرە بۆم سەرمایە بۆ کۆکە بۆ ئیتیاباتی سنگ تێگەی بۆ توانەوەی چەوری زۆر کەس هەیە دارچینی بۆ شەکرە بەکارێنێ بەڵام بۆ شەکرەکە وەکو بینەران ئێستا گوێیان لە ئێمەیە نەک لەسەر قسەی من بچێ بۆ شەکرە بەکاری بێنێ ئەبێ ڕێنمایی پزیشک وەرگرێت لە خۆیەوە دارچینی بەکار نەهێنێت نەک خوا نەخواستە شەکرەکەی زۆر بەرز کاتەوە ئەو کاتە زیانی زیاترە بێ وەک لە سوودی دارچینی بۆ ناو چا دارچینی بێنە هێل ئەمە دوو ئەو خونچەی گوڵە باخە کە دامان ناوە ئەمە سێ جیایەک هەیە ئەوە فریا نەکەوتم بیهێنم بۆ ئێرە جاکی سەوزە هەر کە بۆنێکی بۆنی لیمۆی لێیەت. جا با لای دارچینیەکە بمێنینەوە کاک زانا زۆر کەس هەیە ئەڵێ ئەگەر بیکوڵێنی لەناو ماڵا ئەو هەڵمەی بەرزەبێتەوە ئیتر تۆ زۆر جار بەخوا حەزت لە ماسیە حەزت لە کۆمەڵێ خواردنە بۆنەکەی لەناو ماڵ ناڕوا ئەڵێ ئەوە هەم بۆنی ماڵەکە خۆشەکا و بۆنانەش ناهێڵێ. بۆ ئەوەش بەکاری ئەهێنن بە دڵنیایی جا وەک ئەو باسم کرد جایەک هەیە بۆنی لێکەی بۆنی لیمۆی لێیە پێڵم ملیسا بەڵێ. جای ملیسا، ئەم ملیسایە بێنە کەمێک بە وشکی لەگەڵ دارچینی و هێل و گوڵەباخا تێکەڵی کە، هەر بە وشکی تێکەڵی کە، ئەو چایەی کە لە ماڵەوە هەتە ئایا جۆرێ چایە یا چەند جۆرێکە تێکەڵت کردووە، بێنە تێکەڵی کە، ئینجا دوایی چاکەی لێ بخۆرەوە، بەڵام چاکە بە خەستی نا، چونکە چای خەست خراپە، چای ڕوون. ئەگەر بێ شەکر بێ زۆر زۆر باشتر ئەنجا بزانە چ تام و بۆنێک هەیە بە ئەو چایە. دارچینی بەکار هێنانی دارچینی هەتا یەک مانگ بەکار بێت بەڵام بە ڕێژەی زۆر هەموو ڕۆژێ دوو جار سێ جار بەکاری بێنێ یا جارێ بەکاری هێنا بەڵام وەڵام کۆچێکی چێشتی لێ خۆم تا مانگێ بەکاری بێنێ ئەو کاتە زیانی زیاتر ئەبێ وەک لە سوودی. لەبەرئەوەی دڵی تووشی پەلە پەلەکا ئەو کەسەی کە بەکاریەنێ و لە هەمان کاتەش جگەریشی زیا ئیش پێ ئەکا. دانەیەکمان ماوە بیرمان نەچێ کە هاتمە ژوورەوە بە هاوکارانم وتم ئەمە گوڵە هێروێت یان نا گوڵە باخە؟ ئەوە خونچەی گوڵە باخە. گوڵە باخە. بەڵێ. ئەم گوڵە باخە وەکو چاش بەکاری وەکو چی کەش دەتوانین بەکاری وەک ئێستا باسم کرد توانی بیکەیتە ناو چاوە بەهاراتی کولیچە بێ گوڵە باخ دروست نابێت بەڵام ئەبێ ڕێژەی کەمی تێکا چکە زۆری تێکا بەهاراتەکە تاڵەکە ئەمە دوو گوڵە باخ ئەو خونچەی گوڵە باخە ئەیهێنن ئەیکەن بە پەتەوە وەکو ملوانکە خانمان لەگەڵ جلی کوردیا لە بەریەکەن گوڵە باخ بێنە بی کەمێکی بێنە بیکە قۆریەکەوە بۆ نمونە کەوچێکی زەڵاتە لەگەڵ کەوچێکی زەڵاتە بێ یا چێژ بێت لە ڕازیانە تێکەڵیکە بیکوڵێنە قوڵپێکی پێ بە بیکوڵێنە هەم ئەو کەسانەی کە قەبزن بیخۆن ڕەوانی ئەکات هەم بۆ ئازاری ڕیخۆڵە و بە تایبەت ئازاری ناوسک ناهێڵێ و ڕیخۆڵە چالاک ئەکات ئەنجا بۆنیشی خۆشە. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئەم بەهاراتانە بۆ خواردن و بۆ تام و چێژیش بەکاردێن لەگەڵ ئەوەی کە کار لە سەر گژوگیاش ئەکەن تا چەند لە ئێستا هاوڵاتیانیان گژوگیا بەکاربێن لەبری داو و دەرمانە پزیشکەکانی دیکە؟ خەڵکێکی زۆر ئێستا یەت نەک بۆ لای من بۆ لای دوکاندارەکانی کەش چۆن ئەڵێی سەریان کردۆتە سەر گژوگیا بەڵێ لە بابەتی جوانکاریە لە بابەتی جوانکاری لە بابەتی تەندروستی لە بابەتی وەکو بەهاراتەکەی پێشتر باسمان کرد بۆ ناو خواردن بۆ لەبەر ئەوەی زۆر کەس هەیە لە بابەتی تەندروستیە چۆن ئەڵێ بێ ئومێد بووە لە دکتۆر یاخود هەر خۆی ئارەزووی بەکارهێنانی عیلاجی دکتۆری نییە ئەڵێ مادەی کیمیاییە حەز ناکەم دێت بەهاراتەکان یاخود گژوگیاکان بەکارێن بەڵام یەک خاڵەیە زۆر گرینگە ئەمەوێ لەم کەناڵە جوانەی ئێوە باسی کەم فەرموون. ئەو کەسەی کە بەهارات یاخود گژوگیا بە گشتی بەکار ئەهێنێ بۆ تەندروستی دێتە لای من یا ئەچێتە لای هەر کەسێکی دوکاندارێکی بەڕێز یاخود ئەو کەسانەی کە خۆیان ناو ناوە گژوگیای داو دەرمانی تکا ئەکەم شتی پاکەت بەکار نەهێنن و ئەو کەسانەی کە گژوگیاکە بەکار ئەهێنن بۆ نمونە کاک سەرکۆ جەنابت دێتە لای من بەڵێ. ئەڵێ کاکە جاترەم بەرێ چۆن بەکاریێت ئەبێ من بزانم شەکرە زەخت نەخۆشی دڵت نییە ئەگەر بۆ ئافرەتت ویست بۆ خانمێکی بەڕێزت ویست بەڵێ. دووگیان نییە شیر نایە بە مناڵ ئەم پێنج خاڵە زۆر ئەساسە زائید ئەبێ پێت بڵێم لە ڕۆژێکا چەنەی بەکار ئەیەنی بەپێی گرام یاخود بەپێی کەوچکەچا لە ماڵەوە تا چەند ڕۆژ بەکاریەنی تا چەند ڕۆژ نابێ بەکاری بێنیت پێش نانەی خۆی یا دوای نانەی خۆیت شێوازی بەکارهێنانەکەی زۆر زۆر گرنگە کە ئەو کەسێک کە ئەیفرۆشێ وەکو فرۆشیار ئەبێ بۆ کەسە کڕیارەکەی ڕوون کاتەوە چۆن بەکاری ئێنیتن نەک جاترە هەر بابەتێکی کە بێت. زۆر باشە من لێرەشەوە حەزم لەگەڵ ئەم گفتوگۆیەمانە خۆشەویستان بابەتی کە هەیە زۆر گرنگە ئێمە بەردەوام چاومان لەسەر مۆبایلەکەمان و تۆڕە کۆمەڵایەتیەکانە ئەبینی ئەچینە سەر پەیجێک ئەڵێ ئەم گژوگیایە لەگەڵ ئەمەیە زۆر زوو کێشە دابەزێنە یاخود زۆر جار کۆمەڵێ بابەتی کە ئەخەنە ڕوو تکایە ئەمانە هەمووی ڕێگای هەڵەن چونکە وەکو کاک زاناش ئاماژەی پێیا هەم لە ڕووی لایەنی پزیشکیەکەوە لە ڕووی تەندروستیەکەوە پزیشکان ئەمە بە هەموو شێوەی ڕەتەکەنەوە کە هیچ شتێک نابێ لە خۆوە بەکار بێ ئنجا هەر مرۆڤێک لە مرۆڤێکی تر جەستەی جیاوازە و پێکهاتەکان لەوانەیە بە پێی بە جەستەی ئەو دڵنیایی وایە. گۆڕانکاری بەسەرا بێت هیوادارین کە ئەم شتە نەکەین کەسمان بۆ ئەوەی کە زیان بە جەستەی خۆمان نەگەینین وە چاولێکەریش نەکەین چکە هەمووی ڕیکلامە هیچی بۆ سوودی ئێمە نیە بۆیە حەزم کرد ئاماژە بەوە کاک بکەم سەرکۆ ئەمەوێ بەڵێ. یەک ئاماژەی زۆر گرینگ لەسەر ئەو کەسانە بەم من زۆر کەس دێتە لام ئەڵێ کاکە بۆ دەرمانی زەعیفی ئەمەوێ زەعیف بم بەڵێ. ئەڵێم هیچم نییە ئەڵێ بۆ جوابەکەی من وەڵامەکەی من چی بێ بەڵێ. ئەڵێم ئەتەوێ شتێکت بەمێ کاتی بێت ئەمە یەک دوو ئەو کەسانەی کە ئەیانەوێ خۆیان زەعیف بکەن ئەو گژوگیایە بەکار ئێنن جارێک گژوگیاکە ئەڵێ ئەمە لە پاکەتایە یاخود لە قوتوایە ئەمە ئەوەیە کراوە بە حەب تۆ چوزانی پێکهاتەی ئەمە چی تیایە ڕاستە. ئەمە ئەو بەتایبەت بۆ خانمانی بەڕێز کە زۆر ئەوان داواکاریان لەسەریەتی ئەو بابەتەی کە یخوات با من لە پێشا پێشەوەی باسی کەم زیانەکانی پێ بڵێم ڕاستە زەعیفیەکە ئێستا دەرمان هەیە من بە جەنابتی بڵێم لە مانگێکا بۆ نمونە 5 کیلۆ بۆ 6 کیلۆ دابەزی بەڵام گرژی ڕیخۆڵەت ناهێڵێت ڕیخۆڵەت لوس ئەکات چونکە ڕیخۆڵە خۆی ئەڵقە ئەڵقەیە بەڵێ. ئەوە پزیشکە بەڕێزەکان باشتر ئەزانن ئەو خواردنەی کە ئەیخۆم. هەر بەشە و کۆمەڵە ڤیتامین و پڕۆتین ئەبا بۆ جەستە ئەم ئەو گرژیە نایەڵێ بۆیە کە خواردن ئەخوا زیاتر توشی سکچوون یەکا یاخود توشی ئیسهالی ئەکا یانی سوود لە ڤیتامینات وەرناگرێت. هەموو شتێکی خێرا زیانی هەیە. ئەمە یەک دوو زۆر زۆر ڕاستە ئەو قسەی تۆ ئەو خواردنەی کە ئەیخوات ئاو لە جسمیا نایەڵێت لەبەر ئەوەی لە ڕێگەی پیساییەوە یا لە ڕێگەی زۆر میزەوە دای ئەبەزێنێت ئەو گاتە ئەو کاتە بۆ کورچیلە خراپە گورچیلەی سستەکە زائید زۆر گژوگیا هەیە زۆر بەکارهێنانی موسەکینە مدمینە بی لەسەری یعنی بەبێ ئەوە ئەم زەلامە ناتوانێت دانیشێ بەبێ ئەوە ئەم زەلامە هیچی بۆ ناخورێت ئەی تۆ بیری لەوە نەکردەوە بەتایبەت لە خانمانە دوو خاڵ زۆر زۆر گرینگە تێکچوونی هۆرمۆن دروستبوونی غودە بەتایبەت هۆڕمۆن ئەنجا ئەمە زیانی هەیە بۆ مناڵ بوون زیانی هەیە بۆ نەزۆکی زیانی بۆ مەعیدە هەیە بۆ یعنی کۆمەڵە شتی زۆر زۆر زیانی هەیە بەڵام ئەو کەسانەی کە ئەیانەوێت زەعیف بن من چیان پێ ئەڵێم لە دوکان هەموو کەسێک ئەتوانێت زەعیف بێت بەس بەڵام بە یەک مەرج خۆی بیەوێت من ئەتوانم دانیشم دوو شیش کەباب بخۆم کاک سەرکۆ زۆرم لێ بکەی چوار شیشە خۆم تێگەڵم چی ئەتوانم هیچیان نەخۆم نە دوو شیشەکە بخۆم نە چوار شیشەکە بخۆم یعنی بەدەست کێیە خودی خۆتە خودی خۆمە من بمەوێ خۆم زەعیف کەم چی بکەم باشە بەیانیان هەڵستم سێوێکی سەوزە خۆم نیو سەعات پێش نانی بەیانی باشە. ئێواران نیو سەعات پێش نانی ئێوارە سێوێکی سەوزی کە ئەخۆم. بەیانی نیۆڕۆ نانێکی باش ئەخۆم. بەڵام دوای ئەوە هەڵەسم ئەو کالۆریە ئەسوتێنم، ئەجوڵێم. هەتا بتوانم سەوزە و میوە ئەخۆم. لە دوای نۆی شەوەوە ئاوی لێ دەرچێ یەک شت ناخۆم. ئێواران یا شتێکی زۆر بەسیت ئەخۆم یا هەوڵ بەم هیچ نەخۆم. بۆ من شتێکی بەسیت زەڵاتەیەک ئەخۆم. هەتا بتوانم بە پێ ئەڕۆم. سێ شت هەیە بە تایبەت شەکر کە دەرەجە یەکە بە هەر تەرکی کەم نەیخۆم. شەکر، برنج، نانی بازاڕ. با نانەکەش تەرکەم قەیچێکە. برنجەکەش با کەم بخۆم. با بە پێش هاتوچۆ بکەم. ئەوەتا لە خوا بەزیابێ سلێمانیەکی جوانمان هەیە ئەم هەموو پارکەمان هەیە. با ئێواران یا بەیانیان کاکە بەیانی ئێوارێ بۆت ناکرێ شەوان خانوێکی بەڕێزە یاخود برایەکی بەڕێزە دەستی خێزانم ئەگرم و مناڵەکان باچین بۆ پارکە تۆزێ ڕابکەین تۆزێ پیاسە بکەین کاکە با بە جادەیەکی سلێمانیا تۆزێ هاتوچۆ بکەین ئەنجا بزانە دا ئەبەزێ یان نا. جا وەڵا یەکێ لە هاوڕێکانمان پێش پڕۆگرامەکە لەش لەو لای تۆ دانیشتبوو بەڵێ. وتی سەرکۆ ئێستا شەوان دوو سەعات یان سەعات و نیوێ لە پارکی ئازادی ئەڕۆم بڕوا بکە یەک کەشی هە خۆشی هەیە یانی هەر خەڵکێکی زۆر زۆریش زۆری هەیە باشە هەر یان پارکی هەواری شار بڕوام پێ بکە هەر دڵ تەکرێتەوە هەر زۆر واز زۆر لەوە خۆشە. بێنە کە تەندروستی چەند باشە بێ ئەی لایەنی دەروونی چەند چەند باشە بێت لە سەد تا سەد فەرقە ئاه کاکە. ئیتر بۆیە ئەمەی تۆ ڕێگەی بەستینەوە بە بابەتەکەی کە دوورکەینەوە لۆ هەموو ڕیکلام و داو کاک سەرکۆ دەرمانە وەرە لەگەڵ من خودی خۆتا بێنە وەرزش کە. من بێنە بمکەرە ژوورێکەوە دەرگام لێ داخە هەموو ڕۆژێ سەعاتێک مەجالم بە بێمە دەرەوە بەڵام ئەگەر من بێنیت لەو باخە دانیشین دوو چا بخۆین تۆزێ پیاسە بکەین تۆزێ قسە بکەین یعنی ئەبم بە دنیایەکی کە ئەچمە دنیایەکی کەوە لە ڕووی دەروونیەکەشەوە هەم ئاسوودە ئەبم هەم کێشیشم دائەبەزێ بەڵام زۆر گرینگە ئێستا بۆ نمونە ئەو کەسانەی کە یانەی خۆیان زەعیف کەن لە ماڵەوە ئاوێنێکی گەورەی داناوە هەر ئەچێتە بەردەمی ئەرەڵا زەعیف نەبووم ئەرە وەڵا زەعیف نەبووم ئینجا ماشەڵا ئێوارانیش یەک قاپ برنج و شلەی فاسۆلیا و نان و دار و بەردەخوا ئێ وەڵا منیش بووم زەعیف نابم. دەستت خۆش بێت دەستی سپاس ئێوە خۆش بێت. بابەتەکەمان زۆر زۆر یانی فراوانە بەڵام ئەوەی کە گرنگە هەمیشە لەسەر بەهاراتەکان ئەوەی کە کاک زانا ئاماژەی پێیا خاڵێکی زۆر گرنگی ئەمڕۆ خۆشەویستان بۆ ئێمە خستە ڕوو کە ئەمەنە بکڕە کە بەکاری بێنی بۆ ماوەیە ئەمە زۆر گرنگە بۆی کە زیانمان پێ نەگەینێت چونکە خۆیان هەمووی بەهایەکی خۆراکی زۆر باشیان هەیە و دوای ئەوەش بابەتێکی کەشی بەستەوە بە بابەتەکەمانەوە کە بەهارات بوو ئەوەیە کە ئێمە نەچین پشت بەوە بەستین کە ئەم جۆرە گژوگیایە کێشمان دابەزێنێ با تەمەڵی لەگەڵ خودی خۆمانا نەکەین هیچ شتێک بە خێرایی بەدەست نایەت وەرزش بکە ڕیازە بکە خواردنێکی تەندروست هەبێ خەوێکی باشت هەبێ ئەو کاتە تۆ بیتە کەسێک کە تەندروستیەکی باشت هەبێ.